و خۆشەویستانی کورسات و پرۆگرامی ڕۆژێکی نوێ پرۆگرامتان پێشکەشەکەین و لە تەوەری یەکەمە با ڕاستەخۆ بچینە تەوەری یەکەم و دەست پێ بکەین باس لە شاخەوانی و وەرزشی شاخەوانیەکەین هەر سێ مانگەکەی ساڵ بەلایەک وەرزی زستان بەلایەک کە ئەو شوێنەی ڕەنگە چوار مانگ پێنج مانگ پێش ئێستا گەشت بۆ کردبێت وەکو شاخەوانێک وەکو خولیایەکی شاخەوانی، بەڵام ئێستا تەواو کەشەکە جیاوازە، ئەکرێت بڵێین تەواو سروشتی ئەو شوێنە گۆڕانکاری بەسەرا هاتووە و پێویستی بە ئامادەکاری زیاترە و پێویستی بە وردبوونەوەیەکی زیاترە بۆ ئەو شوێنە تا تووشی ڕووداوی نەخوازراو نەبیت. گفتوگۆی هەموو ئەمانە ئەکەین و پێویستیت بە چی هەیە وەکو شاخەوانێک کە ئەگەر بتەوێت گەشتێکی شاخەوانی ئەنجام دەیت بە میوانداری بەڕێزان ئیدریس ماموالی ئەندامی ئەنجومەنی تۆڕی شاخەوانی کوردستان سڵاوت لێبێ بەخێر سڵاو بێی لە کاک خۆتان ئیدریس کە بەیانتان ئاری باش. ڕەباتی سەرپەرشتیاری گروپی شاخەوانی شار سڵاو سڵاوتان لە لێبێ و ئێوەش. بەخێر بێن. بەخێر سڵاو سڵاو لە لە خۆتان سوپاستان ئەکەین. بەیانی کورسات باش بەیانی جەنابتان باش سوپاس سوپاس بۆ جەنابتان بۆ ئەم بەسەکردنەوەی ئێمە و لە ڕۆژێکی نوێیە سوپاس بۆ ئێوەش. هیوادارین بتوانین کەمێک ئەو ئەشیا و ئەو کەلوپەلانەی کە ناومانە بزانین چی پێویستە بۆ گەشتی زستانە بە بینەرانی خۆشەویستی دەستت خۆش بناسێنین. بێت کاک ئیدریس بۆ گەشتێکی زستانە من باسم لەوە کرد ئەڵێم سێ مانگەکە لە لایەک وەرزی زستان لایەک هەر بەڕاستی وایە زۆر وەرزی ڕاستە. زستان پێویستی بە ئامادەکاریکی زیاترە و دەستپێک چیت پێویستە ئەگەر بتەوێت گەشتێکی شاخەوانی لە زستانە ئەنجام بەیت؟ سەرەتا بڵین گەشتی زستانە لەگەڵ گەشتەکانی کە زۆر جیاوازە زۆر تایبەتە بە ناشکری ناڵێ ئەمساڵ تۆزێک کەشوهەواکە تۆزێک فەرقیە لەگە ساڵانی ڕابردووە بەڵام هەموو کاتێک پێش هەموو شتێک ئەزموون زۆر پێویستە کەرەسەی شاخەوانی بە تایبەتی کەلوپەلی زستانە زۆر زۆر پێویستە و زۆر گرنگە پێویستە هەموو هەموو شاخەوانێک خولی شاخەوانی و خولی سەرەتایی خولی شاخەوانی بینی بێت و ئەو خولانەی کە بینی بێت ڕاستتر ئەزموونی هەیە و زیاتر شارەزا بێت لە کەل و پەلە شاخەوانەکان بۆ ئەو گەشتی زستانە پێویستە و دووەمیش وە گەشتی زستانە بە حەقانەت ئیستا تەمان خزان لەسەر لە زستانین ئێمەش گەشتی زستانە ئەو کەرستانی کە ناومان زیاتر گەشتی ناو ناو بەفرن هی زستانن. یانی هێشتا ئەمانە کەواتە زۆر کەڵکیان نەبووە بۆ ئە ئەم وەرزەی شاخەوانی بەڵێ ڕاستە زۆربەی کەلوپەلەکان تەبەن ئەوەی زیاتر کە ناومانە زیاتر پێڵاو پێڵاوی ناو بەفر و بەڵێ عەینەک قەمسەڵی و پەڕ و عەینەکی ئا. تۆفان و کرامپۆن و قوڵینگ ئەوانە زیاتر هینی گەشتی زستانن. هەرچەندە بەرنامەکەی خۆمانە تا ڕادەیەک بینەرانمان هەر زانیاریان وەرگرتووە لە ڕێگەی زۆر میوانەکانمان لەسەر ڕاستە. ئەم کەرەستانە بەڵام هەر تۆزێکی تر قسەی لەسەر ئەکەین چونکە بێگومان تر شاخەوانی یەکێک لەو وەرزشانەیە بە خۆشحاڵیەوە ئێستا ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان ڕوویان تێکردووە بەڵام باسی خولت کرد کاک ئیدریس ئا ئەم خولە پێمان بڵێ لە خولە ئەو کەسەی کە حەزی لە شاخەوانیە ئەبێ فێری چی بکرێت؟ زۆر ڕاستە پێشەکی هەموو شاخەوانێک بیەتی کە بەردەوام بێ و شاخەوانی بکات ئەبێ خولی سەرەتایی ببینێت سەرەتایی لە ئەبێ چۆ فێری چی بکرێت لەم لە خولەیا؟ بیدایەتەوە مەسەلەن باتوم بۆچی بەکاردێت ئەو گۆچان بڵێ خۆمان پێڵێن بە کوردی پێڵێن گۆچان ئەوە باتومن بەڵێ. باتوم زەروریە جانتای یەک ڕۆژە گەشتی یەک ڕۆژە پێویستە مەسەلەن بزانێت چۆن کە چۆن ناو سروشت چۆن خێمە هەڵات ئەوانە زۆر بزانێت گیتەر مەسەلەن ئەوەی بەردەمت چۆن لە قاچەکرێ مەسەلەن بۆ چ کاتێک پێویستە بۆ قوڕ پێویستە بۆ پوش و پەڵاش بۆ بۆ چ شتێک پێویستە دەڵێن لە هاوینە دەستکێش پێویست نییە دەستکێش مەسەلەن بۆ ستا زیاتر پێویستە زیاتر ئەو شتانە پێویستە هەموو کە تۆ خولی بینی کە تۆ دەورەت بینی ئەزانی کام کەلوپەلە بۆ چ کاتێک پێویستە بۆ کام وەرز پێویستە کاتی زستان شتی زستانەی ئەوێت کاتی هاوین زیاتر شتی هاوینە دەوێت لە زستانە شتی گەرمکەرەوە زیاتر خۆتا بەریت لە هاوینە زیاتر شتی سارکەرەوە دەوێت وەکو خواردن گەشتی یەک ڕۆژە و تەبەن شەومانەوەیش جیاوازترە لە هەموو فەسڵەکانە. دەستت خۆش بێت زۆر سپاس. کاک ئاریمین نایە بەڕێزت وە لە ڕووی ژینگەییەوە تا چەند شوێنەکانی ئێمە شاخەکانی ئێمە گونجاوە بۆ گەشتی شاخەوانی لە وەرزی زستانە؟ بەڵێ لە ڕووی ژینگەیەوە بەڕاستی کوردستان ژینگەیەکی زۆر لەبار و جوانی هەیە بۆ شاخەوانی، هەر ئەو ژینگە جوان و سەرنجڕاکێشە وای لێکردووە کە ڕۆژ بە ڕۆژ گروپ و پێکهاتەکان زیاتر ئەبن، خەڵک زیاتر ڕووەکاتە شاخەوانی، بە تاکید وەکو جەنابتان پێشتر باستان کرد وەرزەکانیش جیاوازی هەیە لە وەرزی زستانە کە ئێستا لە وەرزی زستانین ئەو بەفری شاخەکان واو لێکا کە خەڵک زیاتر حەز بکا و تامەزرۆ بێت سەرکێشیش بکا بۆ شاخەوانی. زۆر باشە ئێوە ئەگەر بتانەوێت شوێنێک دەستنیشان کەن کە بۆ نمونە بۆ ئەم وەرزە گونجاو بێت چێژی لێ وەرگرن لە هەمان کاتا تەندروستیش بێت چۆن ئا ئەم شوێنانە دەستنیشانەکەن؟ خۆی شوێنەکان بڵێین لوتکەکان هەموویان دیار کراون هەتا ئێستا بە هەموو گروپ و پێکهاتەکان لە زاخۆ تا خانەقین 154 تابلۆی زانیاری لەسەر لوتکەکان دانراوە ئەم تابلۆی زانیارانە وای لێکردووە هەموومان زانیاریمان لەسەر ئەو شاخە هەبێ کە بۆی دەچین بۆ تەنیا لە لوتکەکە هەیە یان بە درێژای ڕێگەکە نا لە لوتکەکە هەیە و لە بەعزە شوێنێک کە دوور و درێژ و چڕ و پڕ بێ بەڵێ ڕێنمایی تر هەیە تابلۆی تر دانراوە بۆی کە خەڵک بتوانێت بچێتە ئەوێ و ئەو لوتکانەش هەمووی کە ئەوەی پێویستە بڵین بۆ نمونە لە زستانە گەشتی بۆ بکەین بۆ نمونە لوتکەی پیرەمەگرونمان هەیە لە سلێمانی و لوتکەی هەڵگورتمان هەیە لەو دەڤەرەی ئەولا لە کاتی زستانە شوێنێکی زۆر خۆش و سەرنجڕاکێشە و زۆربەی زۆری شاخەوانەکان هیوایەتی ئەوانە بچنە ئەوێ. دەستت خۆش بێت کاک ئیدریس بۆ بابەتی کەش و هەوا تا چەند ئێوە کەش و هەوا لەبەر چاوەگرن پێشتر زانیاریتان زانیاری وەرەگرن سەبارەت بە کەش و هەوای ڕۆژی دواتر دواتر لەو ڕۆژەیە گەشتەکەتان ئەنجام ئەیەن ئێوە؟ بەڵێ سەرەتا پێش هەموو شتێک ئەبێ بە حەقانەت ئێمە گەر بمانەوێ مەسەلەن جومعەیە لەگەر تیمەکەی خۆمان یا لەگەر برایەکانی خۆمان گەشتێ بکەین مەسەلەن بۆ مەنتیقەی هەڵگورد یا بۆ پیرەمەگرون کە بزانین بەفر باری یا مەسەلەن کەش ئەبێ پێش هەموو شتێک سەیری کەشوهەوا کەین کەشوهەوا زۆر گرنگە و زۆر پێویستە پێویستە سەرجەم شاخەوانەکان هەموو ئەوە ئەو یعنی ئاگامان لە کەشوهەوا بێ ئاگامان لە لەو ڕۆژە بێت کە بۆی ئەچین ڕۆژە مەسەلەن لێزمە نەبێ باران نەبێت هەورە تریشقە و هەورە بروسکە و شتای لەگەڵ نەبێ ئەبێ ڕۆژێک هەڵبژێرین ڕۆژێ دابنێین بۆ گەشتە کە ڕۆژەکە زۆر سەقامگیر وەکو ڕۆ وەکو ئەمڕۆ ڕۆژی ئاو خۆش بێت. چەند ڕۆژێ پێش ئێستا بایەکی بەهێز بە تایبەت سلێمانی دەوروبەری گرتبووەوە، کاریگەری لەسەر گەشتەکانی ئەوە بێت؟ بەڵێ کاریگەری ئەبێ زیاتر بە تایبەتی لە کاتی ڕەشەبا هەر گەشت ناخۆشە بە تایبەتی لە کاتی زیاتر باران بارین و پڕوشەی بەفر و مەسەلەن خوا نەخواستە ئەوانە ئەبێ ئینسان ئامادەکاری بۆ کا بۆ گەشتەکە نابێ ئە ڕۆژێک کە تۆ کەشوە ناجێگیر بوو یان سەقام ناگیر بوو تۆ خۆکەی بە پیرەمەگرون بە تایبەتی پیرەمەگرون هەمومان ئەزانی لە سنووری سلێمانیە بەرزترین شاخە گاڵتەی پێ ناکرێ بەڕاستی بە تایبەتی بۆ گۆژش ئەگەر ڕۆژێ باران بێ و هەورە بروسکە و ئەو شتانە بێت کەشوان ناجێگیر بێت لەبەر سەلامەتی خۆت نابێ ئەو شوێنە ئەو ڕۆژانە هەڵبژێری بەڕاستی. باشە ئەپ بەکارەهێنن ئەپی کەش و هەوا لە چ ڕێگەیەکۆ زانیاریەکانی کەش و هەوا زیاتر بەدەست خۆزانی دێنن؟ لەخوا بەزیابێ هەموو کەسێک ئەنتەرنێتی هەیە و هەموو کەسێک مۆبایلی پێیە جاتر بە عام خەڵک سەیری کەشوهەوا و سەقامگیری شاری سلێمانی ئەکات کە تۆ مەسەلەن ئەو ڕۆژێک هەڵەبژێری بۆ شاخ ئەو ڕۆژێک کە تۆ مەسەلەن بچی بۆ گەشتێ بۆ پیرەمەگرون یا بۆ شاخی کەکەیت چەند وەختێ تەمەن ئەو شەش حەو ئەندامە هەموومان زیاتر ئەڵێین سەیری کەش بڵێین ڕۆژەکە دیاریەکەین بەس تا دوو ڕۆژ پێشەوە ئاگامان لەو لەو ڕۆژە بێ ئەو ڕۆژە گەر بزانین ناسەقامگیرە و ناجێگیرە ڕۆژەکە بەکەڵ نایە گەشتەکە کاسڵەکەین و دوایخین بۆ کاتی دیکە لەبەر سەلامەتی خۆمان باشە نابێ مەسەلەن سەرکێشی بە سروشتە بکەی سەرکێشی بۆ وایە شتانەوە بکەی بەڕاستی. وایە بەڕاستی وایە مەبەستم لە پرسیارەکە ئەوە بوو هەندێک جار ئەزموون هەندێک خوێندنەوە لە کەشوهەوا فێری کەسەکان ئەکا. ئێمە لە کۆنا لە لای خۆمان ئەمە وابوو زۆر جار بۆ نموونە کەسانێک هەبوون کە ئیشیان بە کەشوهەوا وەکوو جووتیارەکان خوێندنەوەیان ئەکرا مەسەلەن بۆ نموونە ئەم ماوەیە بارانە بارێ ئەمانە ئێوە بە پێی ئەزموونی خۆتان ئا ئەم خوێندنەوانە ئەتوانن پێش وەختە بۆ کەشوهەوا بکەن تا وەڵاهی ئێمە ڕادەیەک ڕاستی پشت بێ بە زیاتر خوێندنەوەی ئیستا خۆتان بەعام کە ببەستن؟ ئێمە وەکوو شاخەوان بڵێین زیاتر ئەمانە کە بچین بۆ شاخانە زیاتر ئێمە تەبعەن هەر لە هینی کەش و هەوا و سەقامگیری سلێمانیش هاتە شتەکە وەرەگین لە لە ئەنتەرنێتەوە تەبعەن هەموو مۆبایلی هەموومان ڕۆژەکانی تیا چ ڕۆژێ بارانە چ ڕۆژێک هەوا چۆنە چ ڕۆژێک جەو خۆشە بە حەقانە جەنابیشتان هەر بەعام خەڵکی کە وتی ئەم هەفتەیە بچێ بۆ سەیران هەتا کەشوە ناسەقامگیر بێ و کەشەوە خۆش نەبێت بەڕاستی سەیرانەکە ناکرێت ئێمەش هەر زیاتر ئەوەین زیاتر بەڕاستی شاخیش بەڕاستی خوا نەخواستە هەڵەی تیا بکەیت هۆی لەناوچوونە ناکرێت بەڕاستی لەو ئەو ڕۆژە هەڵبژێریت کە بچی بۆ شاخ کە ڕۆژەکە ناسەقامگیر بێ و ڕۆژەکە جەو تاوا نەبێت. ببورن بۆ زانیاری زیاتری کەشوهەوا، بە تاکید ئێمە لە خولی سەرەتایەکانیشا زانیاریمان ئەدەنێ لەسەر هەورەکان کە چڕ بێ تاریک بێ پڕ بێ پێمان ئەڵێن چ کاتێک هەستەکەی کە بارانەکە ئەگاتە لاتان و بۆ هەورە بروسکە ئەمانەش بۆ نمونە پێیان وتوین کە هەورە بروسکە لە شوێنێکی دوور بێ بۆنی سیریەت بە سەرتا ئەو کاتانە ئێمە گەشتەکان هەڵەوەشێنینەوە دوایەخەین بۆ کاتێکی تر. ئەو زانیاری لەسەر هەورە بریسکە کە وتت زیاتر بۆمان ڕوونەکەیتەوە؟ بۆ نموونە لەو کاتانە بێ خۆتان لە کوێدا فشارن لە کوێ پەنا بە بگرن؟ تاکید هەچ کاتێک کە مەترسی هەورە بروسکە هەبێ ئەبێ هەر هەموومان بێینە خوارەوە نابێ لە بەرزیا بمێنینەوە لە کوێ لەو شوێنەی نزیکین کوێ لە هەمووی نزمتر ئەبێ لەوێ بەڕێزت باست لەوە گر کرد بین. چۆن پێی ئەزانن کە هەورە بروسکە هەبێ؟ یەکەمیان لە ڕێی کەش و هەواوە ئەزانین، دووەمیشان جاری وا کوتوپڕ ئەبێ شتەکان، هەورەکان بە پێی هەورەکانە، هەورەکە چڕ بوو. کە تاریکی تیا بوو 100% هەورە بروسکە ئەبێت. ئەی بۆنی سیرەکە چی بوو وتت؟ بۆنی سیرەکەش ئەوەی کە هەورە بروسکە لە شوێنێکەدا هەستی پێکەین کە بۆنی سیرەکە یانی نزیکە لێمانەوە ئەبێ ئێمە دوور کەوینەوە لەو شوێنە. زۆر باشە دەستت خۆش بێت لە دیمەنەکانا بینیمان ئێوە لەگەڵ گەشتەکانتانا و پاککردنەوە بۆ شوێنەکە ئەنجامە یان سەوزکردنی شوێنەکە ئەنجامە یان ئەگەر باسێکی ئەم کارە ژینگەیانەمان بۆ بکەیت؟ بەڵێ خۆی ئێمە ئەڵێین هەموو شاخەوانێک پێش ئەوەی شاخەوان بێ بێ ژینگە پارێز بێ مەرج نییە کە یەکێ ژینگە پارێز بێ شاخەوان بێ بەڵام مەرجی سەرەکی ئەوەیە کە تۆ شاخەوان بێ بێ ژینگە پارێز بی ئێمە وەکو پێکهاتەکان وەکو گروپە شاخەوانەکان لە سەرتاسەری کوردستانا ساڵانە هەڵمەتی پاکردنەوەی ژینگەمان هەیە ساڵانە هەمانە لە مناسەبەی ڕۆژی جیهانی شاخە لە مناسەبەی نەورۆزە لەو بۆنانە زۆرترین شاخەوان کۆبینەوە ژینگەکان پاکن بۆ نمونە هەر لێرە لە گۆیژە توانیومانە تا ئێستا بەڵێ تا ئێستا سێ چوار جار هەڵمەتی پاکردنەوەمان کردووە بەڕاستی. باشە ئەم کوێتان پاکردەوە ئێستا ئەمەی کە لە دیمەنەکە بینیمان؟ ئەوە گۆیژە بوو لە ساڵانە زۆربەی گروپەکان چەندین جار بڵێین لە یادی ڕۆژی جیهانی شاخە یا لە ڕۆژی مەسەلەن سروش هات دایم چەندین جار ئێمە تەبعەن گۆیژە فێرگەی شاخەوانانە زیاتر بەعام خەڵکی سلێمانی بە سنووری حکومی کە نزیکە لە شارەوە زیاتر هەفتانە دوو ڕۆژ سێ ڕۆژ لەوێ ڕاهێنانەکەین تەمرینەکەین زیاتر ئێمە ئیتماممان زیاتر بە هەموو شاخانەوە بەڵام زیاتر کە بە گۆیژە بۆ ئێمە بەڵام هەر ڕۆژێکی بچینە شاخە شوێنێک پیرۆ بگرم یا بچین بۆ شاخیچکە هەر دەبێک یا شتێکی بینی هەر کەسێک کەوت بە گەشتیارێک کۆیەکەین لە خۆمان یەینە خوارە بەناو سەر حاویە. باشە دەستان خۆش بێت کاک مامۆستا. ئاری باست کرد وتت ئێوە کاری ژینگە دۆستانەش ئەکەن لە فۆتۆکانا بینیمان بەداخەوە چەنەها عەلاگەی گەورەتان ئێوە لە زبڵ کۆ کردۆتەوە ڕاستە. ئا ئەم ناوچانە کە ئێوە ڕۆن زیاتر چ خۆڵ و خاشاکێکی تیا بینن بۆ نمونە پلاستیکە پلاستیکێکە بۆ دەبەی ئاو ئەمانە زیاتر بەڵێ. چی ئەبینن؟ خۆی زۆربەی زۆری لە سە هەشتای پلاستیک و دەبەی ئاوە ئەی لە بەداخەوە. سەدا هەشتای زائیدەن ئنجا ئەمە بتڵە با لەگەڵ خۆی هێناوێتی گروپە شاخەوانە پێشوەکان ئەوێ بوون؟ نەخێر بەداخەوە گەشتیاری تر هەیە بڵێین بۆ نمونە ئێستا گۆیژە لەبەرئەوەی کە بە سەیارە خەڵک گەشتیاری تر ئەتوانێ بچێتە لوتکەکە لەوێ ئیتر ئەوان وەکو شاخەوان نین مەبەستیان نییە ژینگەکە بیری لێ ناکەنەوە بۆ پاکردنەوە بە تاکید پاشماوەی خۆیان بەجێ ئەڵێن کەڵەکە ئەبێت و ڕەشەباوشتیش ئەیەنێتە خوارەوە ئێمە لەو هەڵمەتانە ئەو شتانە هەمووی پاکەینەوە. ئەی دەستان خۆش بێت. زۆر باشە کاک ئاری لە گەشتەکانا چی بە سەرکێشی دائەنرێت و پێویستە ئەم سەرکێشیانە نەکرێت؟ کاک ئاری کاک ئیدریس با کاک جوابمان ئیدریس بەڵێ. باتەوە. ئەوی ڕاستی بێ وەکو عەرزم کردی پێش هەموو شتەکان لە زیاتر لەو ڕۆژانە گرنگە کە لەو ڕۆژە کە سەرکێشی نەکرێ ئەوێ لەو ڕۆژانە نەچین بۆ گەشت کە سەقامگیر جەو تەواو نییە مەسەلەن کەشوهەوا لەبار نییە لەو ڕۆژانە کە باران ئەبارێ لەو ڕۆژانە کە بەفر ئەبارێت. تەنها کەشوهەوا سەرکێشییە بۆ گەشتەکانی ئێوە یان شتی تریش هەیە وەڵایی وەکو سەرکێشی عەرزم دائەنرێت؟ کردی یەکەم ئەبێ ئەزموونت هەبێ دووەم ئەبێ خولت بینی بێ کە تۆ ئەزموونی هەبێ و خولت سەرەتایی و مەسەلەن بەردەوامی شاخەوانەکانی بینی بێت حەتمەن ئەو ڕۆژانە گەشتی بۆ ناکەیت کەمتر یانی تۆ ئەو شتە سەر یانی دەورەکانی بینی بێ کەمتر تووشی هەڵا بێ کەمتر مەسەلەن خوا نەخواستە ڕووداوی دڵتەزێن و کارەسات ڕوویات. باشە کاک ئیدریس کەسی وا هەیە حەزی لە وەرزشەکەیە یەک تۆز لەوانەیە بڵێت جارێک دوو جار چووم ئەزموونم هەبووە هەموو قاچم تەشەنوجی کردووە هاتوومەتەوە نەمتوانیوە بڕۆم بەڕێ ئەبێ بچم بۆ دەوام چون ئێمە زۆر جار کاتێ لە بەرنامەی خۆمانین ئەبینین گروپەکان بەرەو گۆیژە ئەچن بەڵێ. سەرەکەون واتە لە کاتی دەوامی مرۆڤەکان نزیکە کاتی سەرکەوتن بەسەر ڕینەکە چۆن جەنابت ئەڵێیت ئەمان کە هاتنەوە ڕێنماییەکان بۆیان چیە بۆی کە ئەم هەمووە تووشی گرفتی تەندروستی نەبن ڕاستە قاچیان فەرمی. تووشی تەشەنوج نەبێت؟ خۆی ئەگەر بتەوێ مەسەلەن یاری ئاسن بکەی یا مەسەلەن شاخەوانی بکەی یا مەسەلەن هەر بەرنامەیە بەرنامەی یەکەم بۆ دانیت دووەم تۆ نابێ مەسەلەن لە مانگێکا بڵێی یەک جار ئەچمە سەر گۆیژە و یەمەوە ئیتر واز لە ئیشەکە هێنم دوایی کە دەستی پێ کردەوە گیانت تەشەنوج ئەکا بەڕاستی ئینجا بە حەقانی ئەو کەسانی کەواتە کە ئەمە ئاساییە بەڵێ دەست بەڵێ پێ زۆر ئاسایی و تەبیعیە بەڵام تۆ بتەوێ بەردەوام بیت ئەبێ بەڕاستی کەلوپەلی شاخەوانی بکڕی لە جانتا مەسەلەن لە باتوم ئەو گۆچان زۆر پێویستە زۆر گرنگە یارمەتی قاچەکان و یارمەتی ئەژنۆکان تەیات بۆ سەرکەوتن و هاتنە خوارەوە زۆر باش پێویستە. جا ئێستا ساردە ئێوە کاتژمێر چەند بەڕێکەون؟ پێم وابە تاریکانە وایە؟ زیاتر بۆ گۆیژە بەعام هەموو ڕۆژەکان ئەگەر ڕۆژانی دەوام نەبێت شەش بەڕێ کەوین بۆ سەر گۆژە و هەموو ئەچینە سەر گۆژە لۆ سەر دێنەوە تەقریبەن دوو سەعاتمان پێچێت زۆر بە ئیسراحەت دە کیلۆمەترە بڕین دوو سەعاتمان پێچێت. نانی بەیانی لە سەرەوە خۆن وایە؟ نا زۆربەی جار کەینەوە لە ماڵەوە نان ئەخۆین. ئەی نۆشی گیانتان بێ جا چی ئەکەن سەرماتان نەبێت؟ بەڵێ ئەوی ڕاستی بێت ئەو شتانەی ئەگەر ڕۆژی باران بێت جلی مەتەری لەبەرەکەین جلی مەتەریە بین کاتێکە بزانین کەشوار یعنی تۆزێک باران باریوە جەو سارد بێت قەمسەڵی باشمان هەیە قەمس چاکەتی باش هەیە خوانی بڕە لە لە جلی شاخەوانیش طبعا جیاوازە فەرقی لەگەڵ پانتۆڵێک یا مەسەن جل و بەرگێکی ئاسایی خەڵکی هەیە. مەبەستم ئەوەیە زۆر جار دەست پێ کە دەست پێ کەی. جەستەت هێشتا ساردە هەست بە سەرما زۆرەکەی وردە وردە کە ئەڕۆی ئینجا ئارەقاکەیتەوە ئەو ئارەقەکردنەوەش بە دیوێکی تر بنیام توشی پەتا و نەخۆشیەکە ئا ئەم گرفتانەوە چۆن چارەسەری ئەکەن؟ عەرزکەم ئەگەر زیاتر بتەوێ مەسەلەن گەشتێکی عام بکەین مەسەلەن ئەمڕۆ 20 کەسین ئەچین جومعەیە و گەشتی دەرەوەمان نەچین بۆ گۆیژە پێش هەموو شتێ پێنج دەقەیەک دە دەقەیەک خۆمان گەرمەکەین خۆمان ئامادەکەین ئەو خۆ گەرم کردنە زۆر پێویستە و زۆر زەروریە دووەمیش تەبعەن تۆ گەشتەکەی مەسەلەن بۆ گۆش یا بۆ شوێنێکی کە گەشتێکی یەک ڕۆژەکەی جانتایەکی یەک ڕۆژە 20 لیتری پێیە ئەو پێداویستانەی زیاتر تیایە مەسەلەن لە کەمێک خواردن وەکو خورما یان ئاو ئەو پێویستە پێت بێت باتومی پێیە چاکەتی زیادی پێیە. جانتاکەتان پێیە؟ بەڵێ جانتای یەک جانتاکە ڕۆژە؟ کاک ئاری با هەستین ڕەوەن نیشانمان بەن کاک ئاری و کاک ئیدریس عەزیەت کێشن کامەیە جانتای یەک ڕۆژەکە ئەمەیە؟ عەفو ئەمە جانتای یەک ڕۆژەی پێ ئەڵێن. ئەمە گەشتی جانتای یەک ڕۆژەیە بەشی گەشتێکی یەک ڕۆژە ئەرک نەبێت باشە. ئەمە جانتای یەک ڕۆژەی پێڵێن بۆ گەشتی یەک ڕۆژە بەکاردێت ئەمە ئەو پێداویستانی کە بتەوێت مەسەن گەشتی یەک ڕۆژەی پێ بکەیت هەم خوا ئەو خواردنی کەمی کە تۆ پێدە بەشی ژەمێ خواردنە بیت ئەیکەیتە جانتاکەوە مەسەن ئەگەر دەستکێشێکی هاکەزا و گەشت تەمەن و گەشتی زستانە گەشت بەڵێ ئەمە هێشتا کاتە گەرمە ئەوە گەرمە بۆ دەستکێشی زستانە دەڵێ دەستکێشی بەڵێ دەستکێشی فەسڵەکان فەرقی هەیە گەشتێکی لەگەڵ ئەمە دەستکێشێک مەسەن بۆ خولیە بەسە بەڵێ خولی بەڵێ ئەوەیان ئەمە دەمە ئەمەی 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 نا فەرقی هەیە ئەمە بڵین دەستکێشی گۆرتێکسە دەستکێشەکە خوریە زیاتر مەسەن بۆ ناقس 15 و ناقس پلەی 20 سوێ بێت ئێستا هەیە کە heater یشی هەیە خۆی وایە بەڵێ ئەو زیاتر heater ەکان بۆ ئێمە نابێ بەس ئێمە دەستکێشی شاخەوانیش نام کەلوپەلەکانمان زۆر جیاوازە لەگەڵ کەلوپەلی مەسەلەن کابرایەک مەسەلەن لە کارگەیەکە ئیشەکە یان بۆ عەمەلە بەکارێنەوە جیاوازە دەستکێشی هەموو کەلوپەلی شاخەوانەکان زۆر جیاوازە زۆر فەرقی هەیە. زۆر باشە وەکو پێداویستیەکانی تر ئەمە باس لەوە کەن بۆچی بەکاریەت و کەی بەکاریەت؟ ئەمە زیاتر کاک ئاری ئامادە ڕێک ئێستا بۆ ئەوە باشە بۆ گۆیژە. ئەمە بۆ پارێزگاریە عەفو کاک ئیدریس گیان ئەمە بۆ پارێزگاریە لەوەی کە قاچەکانمان پێڵاوکانمان تەڕ نەبێ بڵێین لە کاتی باران و بەفر و شتی وایە و لە کاتی خۆش و ئەمانەشا بۆی مێرو شتی واش نەچێتە ناو پێکانمەوە یاخود خۆڵ و بەرد نەچێتە ژێر پێکان. ئەمە هیچ مەجالێکی نیە کاک ئاری بۆ نمونە مێرو ئەوانە بچێتە نەخێر هیچ مەجالێکی تیا نەماوەتەوە زۆر پارێزگاریەکی زۆر باشە بۆ من لەم شتانیش کەرەستانیش شتی باش و چاک و خراپەیە بەڕاستی بەڵام تۆ تۆ یەکجار بەکاری بینی شتێکی باش کڕی ئەمانە بڵین گیتەر یا پوزەوانی بە خۆمان پێڵ پوزەوانە بە کوردی خۆمان بەزەم خۆی پێڵین گیتەر بۆ شاخەوانان زۆر بەکاردەم بۆ بەفر بەکاردەم بۆ قوڕ بەکاردێت زۆر شتێک هەم بۆ خوا نەخواستە بۆ هاوینیش بۆ مار و دوو پشکوانی زۆر پارێزگاری لە قاچ و لە ئینسانەکان ئەمە ئەکرێتەوە بەڵێ دەکرێتەوە ئەها بەم شێوەیە دەکرێتەوە لە قاچەکەیەوە ئەوە کرێتە قاچ و ئاڵەواسی هەر زۆر باشە وەکو پێداویستی سەرەتایی بۆ ڕووداوێکی نەخوازراو یا هەر ڕووداوێکی برینداریەک و یا شتێک بێت چیتان پێویستە و ئێوە چی لەگەڵ خۆتان نابن ئەم جانتایەمان لایە ئەمانە چین؟ بەڵێ هەموو شاخەوانێک یا هەموو گروپێک ئەچێ بۆ شاخ ئەبێ جانتای فریاگوزاری پێ بێت جانتای فریاگوزاری پێگا تۆ مەسەلەن لە لەفاف و لە حەبی پاراستۆڵ و لە مەقەسێک و مەسەلەن لە ببورن تخوا لە لەزگە و لە چەند شتێک ئەبێ ئەو شتانەی بەڕاستی پێ بێ زۆر پێویستە و زۆر زەروری هەموو شاخەوانێک تەبعەن کە تۆ دەوری سەرەتایی بینی حەتمەن فێر بوویت چی بەکاردێ و چی پێویستە و چیت پێ بێت. ئەمە چییە کاک بۆ ئاری؟ ئازار شکێنە بەڵێ بۆ تاکو ئازار کاک شکێن. ئیدریس ئەمەیان بۆ چی ئەبێت ئەم لیدۆکاینە؟ بەڵێ ئەمە بۆ ئازار شکێن بەکارێنێ ئەگەر یەکێ قاچی پێکانێک بوو یان دەستی شتێ بوو لەو کاتە بەکارێنین ئازارەکەی کەم ئەبێتەوە تا ئەیگەیننە شوێنی تایبەت. ئەمە ماڵی ئێمە هەمان بوو بەڵام بۆ دانێشە بەکارمان بەڵێ ئەهێنا ئیتر ئازار ئێستا شکێن بۆ دان بێ بۆ ئەها هەموو سپرایەکە ئازارێک ئەبێ لەسەر بەڵێ شوێنەکەیە بەڵێ بەڵێ تەواو بەڵێ جا ئەم ئیسفادەشمان لێ کردووە بەکارمان هێناوە لە کاتی گەشتەکانا. هەر زۆر باشە باشە. ئەو کڵاوانەی کە بەکارێ هێنن. کاک ئاری ئەو کڵاوانە چۆن بەکاریەت؟ ئەوە ئەو کڵاوە زیاتر کاک ئیدریس بەکاری تایبەتمەندی لەبەر ئەوە کڵاوەکە؟ بۆ بۆ بەردەوانیە چونکە ئێمە گروپەکان و گەشتەکانمان جیاوازە ئێمە ئێمە گەشتی شاخەوانی ئەکەین زیاتر شاخڕەوی ئەکەین ئەم کڵاوانەمان پێویستە بەڵام ئەو بەردەوانیەکان کە کاک ئیدریس یەکێکە لەوانەی کە بەردەوانێکی بەتواناشە ئەو کڵاوانە بۆ ئەو کاتانە بەکارێ لەوانەیە ئەو زانیاری زیاتر لەسەر سپاس ئەمە کڵاوی safety پێڵێن ئەم کڵاو safety یە بەڕاستی زیاتر بۆ ناو بەفری زۆر پێویستە و زۆر گرنگە پێویستە ئەو شاخەوانەی کە گەشتێکی ناو هەڵگورد دەکەن لە ئێستایا یا بێکۆدیان ئەکەن یا پیرەمەگرون ئەکەن پێویستە ئەم کڵاوەی پێ بێ یا مەسەلەن بۆ ئەشکەوتیش بەکار دێ ئەمە پێویستە هەموو کەسێک کە هاتچووی ئەشکەوتێک کات لەوەی کە خوانەخوا بەر بێتەوە بە نە بەسەری ئەمەی لەسەرا بێت سەلامەتە بیت. ئەم کڵاوە هەم بۆ بەردەوانی بەکاردێ هەم بۆ شاخەوەی زۆر پێویستە هەموو شاخوانێک کڵای safety هەبێت کڵای safety زۆر پێویستە و زۆر زەروریە بەڕاستی. تەنانەت یانی بۆ شاخەوانیش کە. بەڵێ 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 پێویستە بۆ بەڵام بۆ شوێنانێک کە گەشتی. سەخت و ڕۆیت بڵێن بۆ نمونە بۆ تونی بابا ئەڕۆی لە بەرۆی تۆ بە دۆڵێک ئەڕۆی ئیحتیمالی بەربوونەوەی بەرد هەیە بە تاکید ئەگەر ئەوە هەبێ پارێزگاری لە بەس بۆ سەرما. گۆیژە پێویست بۆ کڵاوە ناکات پێویست بە. پێویستە بەڵێ پێویستە کە کڵاوێکی هاوینەت پێ بێت دەبێ تیشکی ئەزیەت خۆر کێش. بتپارێزێت. ئەها مەبەست ئەمە لەبەر ئەوەی کڵاوێکی کە تیشکی تایبەتە بە خۆرەکە شاخەوانی. بەڵێ بەڵێ. پارێزێ. بەڵێ. باشە ئەمە لە کڵاو ئێستا باسی چاویلکەشمان بۆ بکەی بێ زەحمەت با کاک ئاری پێمان بڵێ ئەمە تر ئێوە بەڵێ. شاخەوان ئەتوانن بەکاری بەڵێ بێنن ئەم بۆ ئێستا بەڵام پێم وانیە. ئەم چاویلکەیە تەنها بەکارێ بۆ کاتی تۆفان و بەفر و کڕێوە بۆ ئەو کاتانە زەرورە هەر شاخەوانی ئەمەی پێ نەبێ لەو کاتانە ناتوانێ بڕوا یەک مەتر بڕوا ئەمە زۆر تیشکی گرنگە خۆرەکە تیشکی بەفرەکە بەڵێ ناهێڵێ. بۆ ڕەشەبا و بەفروانە هیچ ئەزێتی چاو نادات و زەرورە گرنگە. دەستت واتە خۆش. بەڵێ. کپە ئەمە. بەڵێ بەڵێ. بەڵێ بەڵێ بەڵێ. باشە ئەوەی کە ئەمەشیان ببورە ئەمەشیان چاویلکەیەکی ترە مەعتیادی بۆ خۆرە ڕۆژانە بێ. تایبەتە ئەمەیان ڕۆژانە بۆ ئەبێ خۆرە بەکاربێ ئەمە لەگەڵ ئەوەیە ڕۆژانە هەمان شتە؟ بەڵێ بەڵێ بەڵام ئەمە چ مارکەکانیان فەرقی هەیە تایبەتمەندیەکی هەیە کە ئەڵێی هەمان شتە تایبەتە؟ یان ئەمە چ تایبەتەکەی ئەمەیە ئەم شاشەیە چاومان ئەپارێزێت لەو تیشکی زیاد لە سەروو وەنەوشەیەوە نا تایبەت. مەبەستمە ئێستا چاویلکەی هەتایی هاوڵاتیان بەکاری بەڵێ ئەهێنن هەندێک تایبەتمەندی بەڵێ. ئێوە کە بۆ شاخەوانی داوای ئەکەن ئەڵێن بۆ شاخەوانیم بەڵێ ئەوێت بەڵێ یان تایبەت هەر بەڵێ ئەوەی ئەمە کە لە تایبەت دەرەوە بۆ هەیە؟ شاخەوانی دروست کراوە لەبەرئەوەی لە لە مارکەکەش لێ ئەنووسێ لەبەرئەوەی ئێمە زۆرترین کات لەبەر خۆرە بین جاری وایە چوار سەعات ئەڕۆی لەبەر خۆرە بێ بێ تەحەمولی زیاتر بێ ئەمە زدی ئەتوانم شکان و ڕووشان و ئەوانەشە ئەها فەرقی بەرگە هەیە بەڵێ هەڵگری زیاترە. بەڵێ دەستت ئەبێ خۆش. هەمووشی باغە بێ یانی هی شاخەوانی نابێ شووشە بێت. باشە بۆ خواردن دروست کردن و خواردن ئامادە کردن بەڵێ. ئەو شتانەتان هێناوە بەس چی ئەبرێت ئەو شتانەی کە پێویستە بۆ خواردن ئامادە کردن بۆ گەشتێکی شاخەوانی؟ خۆی بە ئەویش بە پێی گەشتەکان و بە پێی وەرزەکان جیاوازی ئەبێت بۆ نمونە ئێمە کە ئەچین بۆ پیرەمەگرون یان ئەچین بۆ بۆ هەڵگورد خواردنی ئامادەکراوە بین لەبەرئەوەی لەوێ کەش و هەواکە سارد و ئەوانەیە لەوانەیە زۆر دەرفەتی ئەوە نەبێ بتوانین بە ئیسراحەت خواردن ئامادە بکەین بەڵام باشە. بۆ گەشتەکانی نزیک و بۆ هاوین و ئەمانە بە تاکید ئەم بتڵە غازەمان هەیە کە تایبەتە بە شاخەوانی ئەمە غازێکی تایە بەرگەی چوار پێنج گەشتمان ئەگرێ بۆ نمونە مانگێک لەوانەیە بەو غازە بتوانین ئیسفادە بکەین خواردنەکانیش بە پێی شاخەوانەکە ئەگۆڕێ بۆ نمونە جاری وا هەبووە شاخەوانمان لەگەڵ بووە قیمە زیاتر قیمە ئەیەنین لەگەڵ تەماتە و بیبەروانە سوورەکەی تۆ لەو شاخە ساج تایبەتی دروست ئەکەن. بەڵێ تامێکی تایبەتی هەیە یان تەماتە و هێلکە زیاتر ئەو شتانە بەکارێن سووک و ئاسانە. بیرتان نەوە کرۆتەوە کە پاشماوەی نەبێ خواردنەکانتان؟ بە تاکید یان ئەگەر بە پاشماوەشی هەبێ تاکید کۆ ئەگەر بکرێتەوە پاشماوەی هەبێ بهێنرێتەوە؟ لەگەڵ خۆمان ئەیهێنینەوە خوار و پاشماوەی خەڵکی کەش کۆکەینەوە ئێمە لە شوێنەکان بەڵێ. ئایهێنینەوە بەڵام زیاتر نەقێ پاشماوەی نابێ ئەو شتانەی ئێمە چێژی زۆرە وایە بە خواردن تاکید لەو بەڵێ سەرە بەڵێ. هاتە. هێلکەیەک پەتاتەیەکی کوڵاو لەو شاخ و لەو سروشتە بیخۆی تامی پڵاوێکی ناو ماڵەوە هات. خوا وایە جا چا ئەی چای ئەو سەرە هەر تامی زۆر جا خۆشە هەر وایە؟ باسی باسی چاو کرد ئێستا من ئەمە چام پێیە بە بەڵاڵوک لێم ناوە هەر بەڵاڵوک داری بەڵاڵوک هەیە زۆر سەحیە گەر حەزیشتان لێ بێت توان تامی بکەن ئێستا ئەمە چاکەی تیایە؟ بەڵێ بۆ نا هەر بە وەڵا دوای گەرمی تاقیەکەی لێناوە ناوە. ئەو تەرمۆزانەی زیاتر بۆ بەکاردێت دوای ئەمە عەفو بەڵێ ببورن ئەو تەرمۆزەی شاخەوانیە زیاتر بۆ گەشتستانەکان بەکاردێن ئەو بە ڕۆژەی کە گەشت دەکەین لەبەی کە کەشوهەوا ناجێگیر بێت ئەگەر ناتوانین تامێکی لەسەر بکەن شاخ ئەمە چای چای لێ بنێین بەڵاڵوکە. کەشوهەوا ڕێگەو پێ نادە ئێمە هەر لە ماڵەوە دەرەچین یار باین زوو کە لەو شوێنە کە نانی لێ خۆین لە دوکان بێت تاس و چێ بێت پڕەکەین لە چای یا لە ئاوی گەرم لەسەر شاخ کە مەسەلەن بۆ نموونە گەر سەرمات بێ شتێک بێ یا مەسە بتەوێ هاوکاری یانی مەجال و کاتت نەبێت چایەک بە پەلە خۆی گەرم دەبێتەوە و هەموو جسمێ بەڵام ئەگەر لەوێ دانیشی نیو سەعاتێ چارەکێک بێت تا چا لێنی بەڕاستی لەوانەیە ئەو شوێنە ئەو شوێنە بەو ڕۆژە مەجال نەبێ کە تۆ چاکەی تیا بەس ئەمە پێ بوو حازرکراو و شتێکی زۆر زۆر باشە زیاتر زیاتر بۆ سان بەکاردێ ئەم چاو یا ئاوی گەرم. ئەی بۆ ئەم نمونە تەرمۆزانە زیاتر بۆ سان بەکاری دێنین. هەنێ جار ئەیبینین دانیشن ئاگرێک کەکەنەوە بە بەفرەکە چایە دروست پێکەوە دەکەن گۆرانی بەڵێ ئەمە بەڵێ ئەو کاتێکە ئەو کە کاتانیش دەبێ وەکو تەقریبا وەکو گڵگەشتێک ئەو سارەکە کە نزیکی وەکو پڕژە دەبێتەوە یان نزیکی شوێنێک دەبێتەوە بەڵام زیاتر گەشتێکی پیرەمەگمی هەڵگورد کەیت ئەبێ بەڕاستی هەموو شاخەوانێک یا پڕ دوو تەرمۆزەی پێ بێت تەرمۆزێکیان ئاوی گەرمی تیا بێت تەرمۆزێکیان چای تیا بێت نابێت لە زستانە زیاتر بڵێین وەکو ساردی و بیپسی و ئەو شتانە ئەوانە بێت زیاتر لە زستانە گەشتی گەرمکەرەوە بین لە هاوینشا زیاتر میوە و ئاوی سارد و ئەو شەربەت و شتە نابەین. تاقیەکەیتەوە؟ دەستت خۆش بێت یا بیخۆمەوە؟ بەڵاڵوکە نەوەڵا ئیسفادەی من زۆرە بیخۆم بیخۆ بیخۆ ئیسفادەی زۆر زۆرە زۆر مادەم باشە ئیسفادەی بەڵاڵوک زۆرە با زۆر خۆی بەڵێ وەکو هەر داری گێلاس بەڵا وایە نا بەس بچووکترە دارەکەیەتی ئەمە وایە تامی خۆش بوو دارەکەیەتی من نەمخواردەوە وتم با تۆ بیخۆیتەوە تۆ نایخۆی نۆشی گیانم من ئێستا هەر وازانم من هەر خۆمەوە تخوا بەکارێنم چاکەی لە هەقا بکە کاک ئاری ئەم بۆ نموونە زۆر بەتامە. بەڵێ بەڵێ هەم گژ و تامیشی و گیایە کە سوودیشی. کۆیەکەنەوە ئەم خواردنانەی کە لە سروشتا هەیە خۆتان بە دەستی خۆتان کۆی ئەکەنەوە دواتر بەکاری ئەهێنن ئا ئەمە تا چەند پێویستە کا بەدواداچوونێکیش بکەن هەنێک گوڵ و گیا هەیە لەو دەر و دەشتەیا ئەدۆزرێتەوە هەر لە ڕووی دەرمانییەوە باشە هیچ ڕاستە. بەدواداچوونێکەکەن بۆ نمونە بۆ ئەمانەش؟ وەکو شاخەوانەکان ئەوەی زانیاریمان نەبێت نەوەڵا بەڵام جاری وا هەبووە ئێستا بۆ نمونە ئێمە وەکو مەبەستم وەکو گروپی حەزی کەسییە. بەڵێ وەکو گروپی شاخەوانانی شار ئێمە کاک زاگرۆسمان لەگەڵا بۆ خۆی لە ڕووی دەرمای گیای دەرمانی و شارەزای هەبووە لە هەندێک گەشتا لەگەڵمانە بۆ باسی ئەو گیا و شتانەی بۆ کردوین بە تاکید بەشی خۆشی هێناوەتەوە کە ئەو زانیاریە بوو بەڵام ئێمە کە زانیاریمان نەبێت نەوەڵا بەڵاڵوک بەڵام لەبەرەوەی شتێکە دارەکەیەتی. بۆ چی باشە؟ گەڵاکەی بەکارئەهێنن وایە؟ نەخێر دارەکە خۆی لقی دارەکانە بەڵێ پارچە پارچەیەکەین و ئەیکوڵێنین هەتا بکوڵێ ڕەشترە بێت چاکەی وەکو زۆر جوان دارچین. بەڵێ وەکو دارچینە سوودەکەی ئەمە زۆر باشە بۆ ئیلتیهاباتی ناو میزەڵان یەکەم شتە یەکەم دەستت شتە خۆش بێت بەڵێ. کاک ئاری لای بەڕێزت بمێنینەوە باسێکی ئەو کەشەمان بۆ بکەیت باسێکی ئەومان بۆ بکەیت کە ئێوە تا چەند چێژ ئەبینن لەوەی کە گەشتێکی شاخەوانی ئەنجام ئەیەن دوێنێ هەواڵێک هەبوو لە کورساتە لە سۆشیال میدیای کورساتە کە خاتوونێک تووشی نەخۆشی شێرپەنجە بووە بەڵێ. بەڵام بەهۆی ئەوەی کە چەندین گەشتی ئەنجام ماوە لەگەڵ گروپە شاخەوانییەکانە توانیویەتی سەرکەوێ بەسەر نەخۆشەکەیا و چێژیشی بینیوە لە گەشتە شاخەوانیەکانی. باسێکی ئەو چێژەمان بۆ بەڵێ بکەیت. ئەو خاتوونەی باست کرد بە تاکید ئێمە خۆشمان ئەیناسین لە نزیکەوە گەشتیشمان لەگەڵا کردووە ئەوان گرووپێکی تایبەتیان هەیە ئەم گرووپە تایبەتە تەنها بۆ ئەوانەن کە نەخۆشی خەستخانەی هیوان هەر هەموو گرووپەکە لە ڕێی مامۆستا فەرەح کە سەرۆکی گرووپەکەیە و شارەزایەکی زۆر باشی و خەڵکی خزمەتێکی زۆر ڕۆژهەڵاتیشە. باشی بە شاخەوانان کردووە، بە تاکیدەوە لەو گروپەیە کە گەشتی ئەوان زیاتر هەفتەی سێ ڕۆژ بۆ چوار ڕۆژیش گەشت دەکەن، بە تاکید هەر هەموویان لە دەرزی و حەپ و دەرمانی ئەو نەخۆشیە دوور کەوتوونەتەوە. وەرزشی شاخەوانی یەکێکە لەو وەرزشانەی کە جگە لە ڕووی ئارامی بە بە ڕۆح و بە جەستەوە، بە ڕاستی لە ڕووی تەندروستیشەوە سوودێکی زۆر زۆر باشی هەیە. من یەکێکم لەوانەی کە خۆم شەکرەم هەبووە کە بەشداری شاخەوانیم کردووە، یانی ڕێژەی شەکرەکەم دوانزە بووە دوانزە زۆر زۆر بەرزە ئێستا لەخوا بەزیاد بە بۆنەی شاخەوانی و تۆزێ پارێزەوە هێناومەتە پێنج point پێنج ئەی یانی خوایە زۆر زۆر شوکر سوودم لێ بینیوە. ئەی شوکری خوا یاڕەبی ئیشەڵا خوا سوپاس شفای بۆ خوا. هەموو ئەو ئامین کەسانە بات ئیشەڵا. کە سوپاس بۆ خوا. نەخۆشن و بە تایبەت ئەوانەی کە ئەمەنە بە ورەن بە شاخەوانیانە چارەسەری کەن ئا ئەمەیان لەویا هەیە کاک ئاری گیان کاک ئاری ئەمە بەڵێ وەکو ئەمە چییە؟ لەبەرەوەی ئێمە ئەمە پێ وترێ مەتارەی ئاوە بۆی کە مەتارەی تر لەگەڵ دەبەی پلاستیکی لەگەڵ خۆمانا نەبەین ئەمە دوو لیتر ئاوەگرێ تێیەکەین و ژینگەی پێ پیس ناکەین و ئیسفادەیەکی زۆر باشی لێ ئاسانکاریشە ئەبین و ئاسانکاریشە ئەتوانی تۆ لە زستان ئەمانە پێویست ناکات دەبە بێنیت و دەست کەیتەوە ئەمانە ڕێک ئاوەکە لێرە زۆر شتێکی باشە. باشە. دەست خۆش خۆی بێ لە گەشتێکا چەند ئاو ببرێ لە بەپێی وەرزەکان ئەگۆڕێ بەپێی گەشتەکانیش ئەگۆڕێ بە تاکید ئیتر نەفەر هەیە بە دوو لیتر ئاو ئەتوانێ گەشتی خۆی بکا هەیە سێ لیتر چوار لیتریش هەیە ئەها ئێمە بۆ لەوانەیە نمونە ئێستا لە هاوینا گەشتێکمان کرد بۆ پیرەمەگرون برادەرمان لەگەڵا بوو 20 دەبە ئاوی پێ بوو ئاوی لێ بڕا لە ڕێگا یانی لە هاوینا ئەوەنە ئەی نۆشی ئاو جان ئاوی بەکارێنا هەش بوو بە پێنج دەبە ئیشی خۆی کرد یانی جیاوازە لە باشە کەسێکەوە بۆ کەسێک لە گەشتێکەوە بۆ گەشتێکی تر. لەوانەیە بەهار و ئەوانەش بێ کانیاو و بە شتیش تاکید هەبێ. لە بەڵێ بەڵێ زستانا بە کاناوە تایبەتی لە هەر یەک لیتر ئاو لە بەسە. زستان و لە بەهارا ئاو زۆرترە لە هاوینا ئاو کەمترە کانەکان زیاتر وشکن. باشە وا هەیە لە ئێستایا شاخەکانی کوردستان هیچیان کەپسولی هەوایان پێویست بێت کاک عەفوو. ئیدریس ئەم شاخانە کە ئێوە بۆی ئەچن ئێمە شاخی وامان هەیە بۆ نمونە ئەمەنە بەرز بێت ئێوە پێویستان بە کەپسولی هەوا بێت؟ نەخێر لە نەخێر کوردستان لێرە نیمانە. لێسە نیمانە وەڵا بەڵام زیاتر لە دەرەوە بەڵێ بەڵێ هەبووە؟ لە دەرەوە بەڵێ. ئێستا خۆت ئەزموونی دەرەوەت هەبووە؟ بەڵێ زیاتر بەوەی کە من ئەزموونی چەند لە ئێران چەند لوتکەیەکم کردووە سێ جار چوومەتە دەماوەند سەبەلان و تووچاڵ و عەلەمکو و شاخە بەرزەکانم لە سەرووی پێنجزارەوە کردووە سوپاس بۆ خوای گەورە دووجار چوومەتە تورکیا شاخی ئەراراتم بینیوە زیاتر ئەم پێڵاوانە و ئەم کرامپونانە زۆر پێویستە بۆ ئەو شاخانە. باسێکی تایبەتمەندی ئەم جۆرە پێڵاوانەم بۆ بکەیت. بەڵێ ئەم پێڵاوانە ئەمە پێڵاوی زستانی پێڵێن پێڵاوی گۆرتێکسی پێڵێن ئەمە سایلوت ئەمە پێڵاوێکی فەرەنسیە پێڵاوێکی زۆر زۆر باشە وەزنەکەی جووتەکە دوو کیلۆ 200 غرامە ئەمە نە ئاوی تێچێت و دووەمی ئەتوانیت ئەمە بۆ سەروی 3000 بێ ئێمە تامان لە کوردستانی شاخی هەڵگوردمان 3000 3600 ە پیرەمەگرویش دوو شەسەتە بۆ پیرەمەگرو بۆ وەکو ئەم پێڵانە زیاتر بۆ کوردستان دەزات یانی بۆ گەشتی پێنجزاری دەست نادا بۆ سەری لوتکە پێنجزارەکان بۆ؟ وەکو ئیمە لەم پێڵەکان فەرقی هەیە. ئەها ئەو گەر چ تایبەتمەندیەکیە لە سەرو پێنج بەڵێ هەزارەوە ئەمە بێت؟ سەری پێڵ پێڵاو تا پێڵاو فەرقی هەیە ببورن ئەمە پێڵاو تا ئەمە بۆکو ئەمە زیاتر بۆ لە بۆ کوردستانی خۆمان تا 4000 بەکاردێ ئێمەش پشت شاخی هەڵگوردمان هەیە 3600 من تا ئێستا سێ جار چوار جار هەڵگوردم بە پێڵاوانەوە کردو لە خوای لە خوای گەورە بەزیا بێ نەقە مەسەلەن مەبەستم زیاتر. شاخانی کوردستان ئێمە گە زۆر زۆر لە لە زستانە ئەو پەڕی تا ناقس 15 تا ناقس 20 بێت ئێمەش ئەو گەشتانی کە بۆ کەین ئەمەش بۆ ناقس 20 25 دەزا بەڵام ئەگە زیاتر ناقس سەروی 40 بێت ئەم پێڵان دەزا دەبێت پێڵای زیاتر بەکاربێنی پێڵای باشتر بەکاربێنی. باش ئەمە قورسە بەڕاستی. بەڵێ پێڵە بەس وەزنی پێڵاوەکە دوو کیلۆ 200 غرامە. ئەخە سەخت نا نیە ئەوە بۆ لەگەڵ ئەم خۆیان ئەم نیە کرامپون لێیە ئەم بەسرێ. کرامپونەمە جیاوازە ئەم کرامپونە زیاتر بۆ بەفری ڕەق بەکاردێت لە کاتی بەفری ڕەقا ناتوانی بەبێ کرامپون هاچۆ بکەیت نا ناتوانی مەبەستم کێشی هەر بەڵێ بەڵێ پێڵاوەکەش ئەبێ زۆرە پێڵاکان قاچتان زۆر هیلاک ناکا؟ ناخی هیلاکە بی بەس تۆش ئەو گەشتە خۆ تۆ مسابەقەی تیا ناکەی وایە نا ئەبێ پێڵاوەکان پێڵاوەکان چاک بن بەڕاستی لە هەموو ڕێ پێ ئاودانەدا بە هیچ شێوەیەک بەڕاستی ئەبێ گۆرتێکس بێ پێڵاوەکان پێڵاو تا پێڵاو فەرقی هەیە ئەم کرامپونانیش وەزنەکەی کیلۆ 900 غرامن ئەم کرامپونی پێڵ ئەم کرامپونانە بە بێ کرامپون بۆ بەفری سەخت و بۆ گەشتی زستانە ناتوانی بە بێ کرامپون بەڕاستی گەشت بکەیت. باشە زۆر باشە. کاک ئاری گیان با دوا پرسیارشمان لە جەنابت لەبارەی بەڵێ ئا ئەمانەوە بێ بەڵێ چۆن ئەیکەنە دەستان ئەمە بۆ کاتی بەڵێ تەنیا بەفرە ئەمە سەر سەهۆڵە بۆ کوێیە؟ بەڵێ ئەمە باتونی شاخەوانیە بۆ هەموو وەرزێک ئەبێ بۆ هەموو باتونە. شاخێک پێویستە هەموو نەفەرێک جووتێکی پێ بێ لەبەرئەوەی ئەمە یارمەتی ئەژنۆکانمان ئەدا هەم بۆ سەرکەوتن هەم بۆ هاتنە خوارەوە. ئەم باتومانەش لە خولە سەرەتایەکانا ئێمە زانیاریمان وەرگرتووە لە بەکارهێنانی، بە تاکید ئەمە لەبەرئەوەی کە تۆ لە شاخا ئیحتیمالی ئەوەی لە دەستت بکەوێتە خوارەوە و ئەمە بۆ دروستکراوە کە نەکەوێتە خوارەوە بێ بە گۆشەی 90 بەکاربێ بە تاکید ئەمە بە پێی باڵای خۆت درێژ و کورتە بەکارهێنانەکەی. ئەمە لە کوێ بەکارەهێنرێت بۆ سەر ئەمە بەردە بۆ ناو بەفرە بۆ نا کوێیە؟ بۆ سەر بەرد نا بەس بۆ بەردەوانی نابێ بەڵام بۆ ناو بەفرە بێ بۆ ناو قوڕە بێ بۆ ئەعتیادی بۆ هەموو گەشتێک ئەبێت. جا من ئەمە جارێ چووم بۆ شاخەوانی جووتە لەمانەیان یابوو بە دەست منەوە زوو زوو هەر ئەیان دەبێ بیکەیتە دەست ئا ئەوا بیگری بەڵێ. زوو زوو هەر وەکوو ڕاست نا بە گۆچانە بە بگر بە بە یەک دەستمەوە گەشت و بە تێکم یەک دابوو بە یەک منیان. گەشت بەڕاستی زانیاری لەسەری وەرناگیرێ ئێمە ئەبێ وردە بە وردە بەڵێ دەسە بەڵێ ڕابێ. بەڵێ. وردە وردە دەسە ڕابێ و ئەوانەشی بەشداری خولەکانیان کردووە زانیاری زیاتریان پێیە، ئێمە لە سەرەتای گەشتەکانا ڕێنمایین بەو شاخەوانە تازانەی کە یەکەم جارە گەشتمان لەگەڵ ئەکەن بۆ بەکارهێنانی کەلوپەلەکان بە تایبەتی باتوو. دەستت دەستتان خۆش بێت خۆش کاک بێت. ئیدریس وەکو کۆتا پرسیاریش بۆ بەڕێزت هیچ شتێک بۆ پارێزگاری کردن لە خۆتان لەگەڵ خۆتان نابەن ئێوە چنە ناو سروشتەوە ڕەنگە ڕووبەڕووی شتێک بنەوە کە چاوەڕێتان نەکردبێت هیچ بەڵێ ئەبەن لەگەڵ خۆتان وەڵای بۆ ئەوی ڕاست پارێزگاری لە خۆتان؟ ئەوی ڕاستی بێ وەکو عەرزم کردی ئێمە گەشتاکان بەعام لە هاوینا بێ لە بەهارا بێ لە زستانا بێت شاخ بەڕاستی مەترسیدارە وەکو عەرزم کردی بەڵام ئێمە وەکو ئەوەی کە شاخەوان پێ بێ زیاتر هەر ئەو کەرەستانەی کە پێتە یەخۆ شاخەوان نە دەمانچەی پێوە نە سیلاحی پێوە نە هیچی پێیە بەڕاستیکە بەوەی بە حوکمی کە هەموو شاخەوان ئاژەڵ دۆستە و ژینگە دۆستە ئێمە پێویستمان بەو شتانە نییە بەڕاستی. باش بۆ نموونە ورچێک بەرەو ڕووتان بێ مارێ شتێ چی بەڵێ ئەکەن؟ وەڵاهی ئێمە ڕاستی بێ ئێمە لەش ئێمە چووینتە سەر ژینگەی ئەوان ئێمە بەڕاستی هیچ شاخەوان لەو بڕوانیم ژیانمان هیچ لەوان تێکیا. بەڵێ ئەرەوە ئێمە لەو بڕوانیم هیچ قەی شاخەوانێک توان ڕۆژێ لە ڕۆژان مارێکی کوشتبێت یا مەسەلەن ئاژەڵێکی کوشتبێ نا نا بەڕاستی باسی کوشتن ناکەین خۆتان چۆن دەرباز ئەکەن لەو بەڵێ ئێمە ڕاستی بێ بابەتە؟ ئێمە کە بەعام ئەژیتە شاخەوانێ بەڕاستی خۆی بە حەقانە تا ئیسە من خۆم شەخسی خۆم لە 2014 شاخەوانی ئەکەم تا ئیسە ورچێک گورگێک شتێکم نەبینیوە ڕووبەڕووم بێت بەڵام لە سروشتا بینیومە بەرچاوم کەوتووە بەڕاستی ئەوێ زۆر بێدەنگ بیت چونکە ئێمە چووینتە سروشتی ئەومان تێکاوە تا ئێستا ڕووبەڕووی شتێک نەبووینەتەوە هیوادارم ئیشەڵا هیچ شاخەوانێک و هیچ کەسێکیش ڕووبەڕووی شتێکی مەترسیدار نەبێتەوە. دەستت خۆش بێت کاک ئاری ئێوە باسی حەزم بکەن. کرد ئا باسێکی ئەمە بکەم ئێمە وەکو گروپی شاخەوانانی شار بە بۆنەی ڕۆژی جیهانی شاخەوە سەد دانەمان ئەلەمانە دابەش کرد بەسەر سەد ئەندامی خۆمانا لەبەر ژینگەپارێزی بۆی کە لە پلاستیک دوور بکەوینەوە و ژینگەکان بە پاکی بهێڵینەوە هەم لە ڕووی داراییشەوە ئەمە سوودێکی باشی هەیە یەکجار ئەکڕێت و بەکاریە نەک هەموو جارێ تۆ پلاستیک بکڕیت و بەکاری بێنی و ژینگەشی پێ پیس کەی. چەندین جار بەکاریەتەوە. چەندین جاریش بەکاریەتەوە و شتێکی جوان و. ئەو پەرداخە شووشەیەش ئەبەن لەگەڵ خۆتان؟ ئەم پەرداخە شووشەی نەخێر ئەوە لۆگۆی خۆمان لەسەر کردووە هەدیەیە هەر پێم خۆش بوو. زۆر زۆر سپاس بەو پەڕی خۆشحاڵیەوە دەستت خۆش هەڵیەگرین بێت. سپاس بۆ ئێوە. گەشتەکەمان نەکردووە بەڵام بە وتەکانی ئێوە نیمچە گەشتێکمان کرد ئێمەش سپاس دەکەم. لەگەڵتانا. زۆر هیوادارم زۆر سپاس. هیوادارم هیوادارم ڕۆژێ. ئیشەڵا ڕۆژێ لە ڕۆژان بتوانن ئێمەیش هەموو کارمەندانی کوردسات پێتان خۆش بێ بۆ گۆژە بێ بۆ شوێنی کە هەڵبژێرن ئێمە لە خزمەتی ئێوە بین زۆر لە زۆر خزمەتان سپاس. بین. دەستان زۆر خۆش دووبارە زۆر بێت. سپاس بۆ کوردسات سپاس بۆ بەخێر بینەری بن. کوردسات. سپاس بۆ ئێوە زۆر زۆر خۆشحاڵ بووین. دەستی ئێوەش خۆش بێ ئێمە زیاتر هەر خۆشحاڵ بووین. سەرکەوتوو بن. دەستان خۆش. سەرکەوتوو بن. جا با.